گرمیانەکان هەر نەبوونی خزمەتگوزاری تووشی گرفتی نەکردوون بەڵکو شێرپەنجەش ماتەم و خەمی خستۆتە ماڵەکانیانەوە بەرزبوونەوەی ڕێژەکە و سستی هەوڵەکانی حکوومەتی کاربەڕەکەر بۆ دانانی لەمپەر لەبەردەم نەخۆشیەکەدا ترسی لە دڵی هاوڵاتیاندا دروست کردووە عوسمان هاوڵاتیەکی ناحیە ڕزگاری سەربەقەزای کەلارە جگە لە گیانە دەستدانی سێ لە کەسوکارەکەی خۆی و نۆکەسی دیکەی خێزانەکەی گرفتاری دەست نەخۆشی شێرپەنجەن و بۆ وەرگرتنی چارەسەر سەردانی نەخۆشخانەی هیوا دەکەن لە 2018 بەس خۆم بووم دوایەوە پارەکە برا و برازا و خاڵۆم چون پشتینیان کرد سۆنەریان کرد دەرکەوت لە سۆنەرە لەیرە دکتۆر لاوانە یە بەرز دکتۆر لاوان چون سەردانیان کرد و پشتی سۆنەریان کرد سەیرەکەن گریا لە منیان گرەکان ئازار کە سوبحان الله نەگاوانش کشیان سەرەتان بوو ئیستر سێ میمزای ترش میم ساڵ هەم توش بووە و ئەوان شەر سەردانی نەخۆشخانە هیواکەن وەکو مردنیش براژنیەکم چەند ساڵی پێش ئێستا عەمر خوای کرد و دوو میمزایشم عەمر خوای کرد بە گوێرەی ئامارە نافەرمیەکان ساڵانە لە هەرێمی کوردستان 10,000 حاڵەتی نوێی توشبوون بە نەخۆشی شێرپەنجە دەستنیشان دەکرێت لەو ڕێژەیەش گەرمیان پشکی شێری بەردەکەوێت دکتۆرانیش هۆشیاری لە زیادبوونی ڕێژەکە دەدەن کاتێ سۆنەر بوو دەکەین بۆ کرد گرەیەکی گوماناوی ماندی تر خۆی دوای دەرکەوت زەرعەکەی خانی شێرپەنجەی تیان گرێ زیادی کردووە ئەم نەخۆشی شێرپەنجانە نەخۆشی وا هەیە مەسەل نیشانەکانی تر تیا دەرەکەوێت نەخۆشی واش هەیە هەر بۆ فەحسێکی ڕۆتینی دێ دەرەکەوێت کە شێرپەنجەی هەیە هەفتەیەك یعنی تێپەڕ نابێ ئەگەر نەخۆشیەکی شێرپەنجە یان بسەلمێنرێ کە وای شێرپەنجە هەیە ئەم کەسە ئێمە زیاتر دیارییەکەین کە گریەیەکی گوماناویە دەرەکەوێت کە شێرپەنجەی هەیە جۆرە و جۆرەکە ژینگە دۆسان هۆکاری زیادبوونی نەخۆشیەکە لە گرمیان بۆ پیسبوونی هەوا و نزیکی کێڵگەنەوتیەکان لە شوێنی نیشتەجێبوونی هاوڵاتیانەوە دەگەڕێننەوە ئاسایشی خۆراک ئاسایش خۆراکمان هەیە دووەم کێڵگەی نەوتیمان هەیە و کێڵگە نەوتیانە کاریگەریان هەیە لەسەر پیسبوون ژینگە سێم ناوچەی پیشەسازیمان هەیە کە مەرجی کارکردنیان مەرجێکی باڵێن دۆستی ژینگە نییە هەموو گەڕێکێک موریدەیەکی تیایە موریدانیش موریدێکی پێشکەوتوون نین دووپەڵێکی زۆر زۆر ئەکەن بەسەر خەڵکیە نەبوونی سەنتەری فریاگوزاری بۆ دەستنیشانکردن و چارەسەرکردنی نەخۆشیەکە دۆخی نەخۆشانی شێرپەنجەی خراپتر کردو دەبێت مانگانە چەند جارێک بە ڕێگەی مەرگدا بە هیوای تێپەڕاندنی نەخۆشیەکەیانەوە سەردانی نەخۆشخانەی هیوا بکەن هونەرفارس ئێن ئارتی گەرمیان